ناوی دایکی شانۆی کوردی پێدراوە و زۆرینەی تەمەنی لە بواری شانۆ و هونەردا بەسەر بردووە. ئەو پێی وایە هونەر بۆشاییەکی گەورەی لە ژیانیدا پڕ کردووەتەوە، وەک خۆی دەڵێت یەکەم کچە کورد بووە، ساڵانی کۆتایی شەستەکانی سەدەی ڕابردوو چووەتە ئەکادیمیای هونەرە جوانەکانی بەغدا و لە بەشی شانۆ وەرگیراوە و لەو کاتەدا تەنها ئەو و کچێکی دیکەی مەسیحی خوێندکاری ئەکادیمیا بوون. بەدیعە دارتاش ساڵی 1946 لە گەڕەکی مەڵکەندی شاری سلێمانی لەدایک بووە. قۆناغەکانی خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەیی لە سلێمانی تەواو کردووە. ساڵی 1968 چووەتە بەشی شانۆی ئەکادیمیای هونەرە جوانەکانی بەغدا و دوای چوار ساڵ سەرکەوتووانە تەواوی کردووە و بڕوانامەی بەکالۆریۆسی لە هونەری شانۆ وەرگرتووە. ساڵی 1972 وەک مامۆستای هونەر لە ئامادەیی سلێمانی کچان دامەزراوە و هەشت ساڵ خزمەتی کردووە. لە ساڵی 1980 لە دەستەی دامەزرێنەرانی پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی بووە و بووەتە مامۆستا لەو پەیمانگایە. ماوەی 14 ساڵ سەرۆکی بەشی شانۆ بووە. کوڕینە دەرگایە چی بکەم چی بکەم هیچ مەکە مەش مەش ڕزگار گیان لە دەور دەگەڕێم لە لێیانی دراوسێ ناچێ. دواتر وەک سەرپەرشتیاری هونەری و شارەزا لە وەزارەتی پەروەردە درێژەی بە خزمەتی هونەر داوە. بەدیعە دارتاش زۆربەی تەمەنی خۆی بە خزمەتکردنی هونەری کوردی بەخشی. تەنانەت خۆی وتەنی شووی بە شانۆ کرد. وەک مامۆستا لە بواری هونەر بە گشتی و هونەری شانۆ بە تایبەتی، وەک ئەکتەری بوارەکانی شانۆ و دراما و نووسەر و وەرگێڕ و دەرهێنەر خزمەتی کردووە. وەک ئەکتەر و دەرهێنەر بەشداریی 70 شانۆگەری کردووە و لە زۆربەی ئەو شانۆگەریانەدا ڕۆڵی دیار و سەرەکی بینیوە. لە چەندین درامای کوردیشدا ڕۆڵی بینیوە. ئەو شارە ئەڵێی مەنعەتە دەولە هەر گەنجە و ئەیگرن و ڕاپێچی ئەکەن. هیچ نیە دایک ئەوان تەنها لەبەر تۆقاندنی خەڵکەکەیە. ئێ خۆشیان زۆر باش ئەزانن کە سەرشۆن لەناو خەڵکەکەیان. شەش شانۆگەری بۆ سەر زمانی کوردی وەرگێڕاوە. خاوەنی چەند توێژینەوەیەکی بەنرخە لە بواری شانۆدا. لە 65 درامای ڕادیۆیی لە ڕادیۆکانی بەغدا و سلێمانی ڕۆڵی بینیوە. بایەخیشی بە هونەری مناڵان داوە و پێنج شانۆگەری بۆ باخچەی ساوایان دەرهێناوە. بەشداری چەند کارێکی هونەری لە سوید و تاران و سەقز کردووە و خەڵاتی وەرگرتووە. لە ئەدیبانی بیانی بە چیخۆف سەرسامە و لە کوردیش بە شێرزاد حەسەن و کەتان خادیمی و سوودی لە چیرۆکەکانیان وەرگرتووە. خولیای دەنگی کەریم کابان و قادر کابانە و گوێیان لێ دەگرێ. ئەم هونەرمەندە شانۆپەروەرە زیاتر لە نیو سەدەیە لە خزمەتی هونەری کوردیدایە و زۆربەی تەمەنی بە شانۆ و دراما بەخشی. خاوەنی خەرمانێک بەرهەمی هونەرییە، سەرباری ئەوەی لە وەزیفە خانەنشین بووە، بەڵام لە بەخششی هونەری بەردەوامە. لە پای خزمەتە زۆرەکانی چەندین جار خەڵات کراوە و لە پارکی ئازادی سلێمانیش پەیکەرێکی بۆ دروست کراوە. بەدیعە دارتاش بە ناوی، یادەوەرییەکانم لە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی، کە لە سەرەتای دامەزراندنی پەیمانگا و کاری مامۆستایی، چەند بەشێک لە ڕووداو و بەسەرهاتەکان. لە لاپەڕەی تایبەتی خۆی بڵاو دەکاتەوە و تا ئێستاش لە ژیان و کاری هونەری بەردەوامە.